بەهۆی ئەوەی کە نەخۆشخانەکەی ئێمە با بڵین بەڕەوانەکردن نەخۆشی بۆ دی ڕاستەخۆ نەخۆشی بۆ نایە واتە لەلایەن پزیشکە بەڕێزەکانی نەخۆشخانەکانی ترەوە دەنێرێت بۆیە زۆربەی ئەو نەخۆشانکردێن باری تەندروستیان ینی لە لاوانی کە لە نەخۆشخانەکانی تردان هیلاکترن چونکە دوای ئەوی کە لە نەخۆشخانەکانی تر کە تایبەتن بە کۆرۆنا تواناوجی یان ئیمکانیاتی چارەسەرکردنیان کەمترە وەکو لێرە ئەو کەتە دیانێرن بێرەوەتە بەڕوانەکردن بۆیە بە شوێ گشتی توانانی بڵێم ئەوانی کە دێنێن بێرە باری تەندروستیان ناجێژگیرترە لەوانی کە لە خست نەخۆشخانەکان تایبەتش لەمە و دواکە بەرە و وەرزی پایز چونەتە ناو پاییزەوە دنیا بەرەو ساربوون دەچێت ئینفلوەنزای ئاسااییش مەسەن دێتە ئاراوە تێکەڵاو بوون لەگەڵیدا مەسەن بووی هەیە بە لاڕێماندا بەرێ بووە ینی تکایان لێ دەکەین داوایان لێ دەکەین لیان دەپاڕێنەوەکە ینی خۆیان بپارێزن خۆ پاراستن هیچ شتێکی تێ ناچێت مەسەن هیچ ڕێگریەک نییە بەڕاستی من هیچ بەهانەیەک نبینەوە کە مرۆڤێک هەوڵەدا خۆی بپارێزن چونکە خۆ پاراستن وەکو چارەسەرکردن نییە شتێکی ئۆتۆی تێ ناچێت یعنی تۆ تەنها چەند ڕێگەیە کە دەیگرێ بەر کە هیچ لەسەر ناکەوێت.